کۆماری ئیسلامی خەریکی ئامادەکاری بۆ کاری ماجەراجویانەی نظامیە لە سنوورەکانی هەرێمی کوردستان. سپای پاسداران هێزی زیاتری گواستووەتەوە بۆ نزیک سنوورەکانی کوردستانی ئێران و هەرێمی کوردستان. فەرماندەی سپا هەڕەشەی کردووە ئەگەر داخوازیەکانیان سەبارەت بە بەرتەسکرانەوەی هەڵسوڕان و چالاکی ئەحزابی ئۆپۆزیسیۆنی جێگیر لە هەرێمی کوردستان بەکردەوە دەرنێت دێتە نێو خاکی کوردستانی عێراقەوە. نەبوونی ئەحزابی ئۆپۆزیسیۆن لە کوردستانی عێراقدا نە دیاردەیەکی تازەیە و نە هەڕەشە و گوشارەکانی ڕژیمی ئیسلامی. لە ماوەی ساڵانی ڕابردوودا بەردەوام شاهیدی تۆپبارانکردنی سنوورەکان، ئاگرتێبەردانی مەزراکان، هەڵگرتنی ئەمنیەت و ئاسایش و لە نێوبردنی دەزڕەنجی خەڵکی زەحمەتکێشی هەرێمی کوردستان بووین. ئەگەرچی هەموو جارێک بوونی ئەحزابی نەیاری کۆماری ئیسلامی کراوەتە بیان و بەڵام ڕاستیەکەی ئەوەیە کە کۆماری ئیسلامی لە ڕێگەی گوشاری نظامیەوە بەردەوام بە شوێن ئامانجی دیکەوە بووە. ئامانجی سەرەکی ڕژیم خستنە ژێر گوشاری حکوومەتی هەرێمی کوردستان بۆ وەرگرتنی ئیمتیازی سیاسی و ئابووری بووە. کۆماری ئیسلامی لەلایەکەوە بە هیچ شێوەیەک بە بوون و پێکهاتنی حکوومەتێکی کوردی جا لە ژێر هەر ناوێک و بە هەر ماهیەتێکەوە بێت ڕازی نییە و لەلایەکی دیکەشەوە لەگەڵ دەوڵەتی تورکیا لەسەر نفوذ و هێژمونی سیاسی و ئابووری لە هەرێمی کوردستان لە حاڵی ڕقابەتدایە. ڕقابەتەکانی ئەم دوو دەوڵەتە ناوچەکەی کردوەتە گۆڕەپانی تەراتێنی ئەوان. بەم دوایانە لەگەڵ تونتربوونەوەی قەیرانی سیاسی لە عێراق و بیلا تەکلیفمانەوەی دەسەڵاتی سیاسی لە بەغدا، کۆماری ئیسلامی هەرێمی کوردستانی بۆ گۆڕینی هاوسەنگی سیاسی بە قازانجی لایەنگرانی کردوەتە ئامانج. بەڵام لە ماوەی 3 هەفتەی ڕابردوودا و لەگەڵ سەرهەڵدانی ئاخێزی شۆڕژگێڕانەی سەرتاسەری لە ئێران، ئامانجێکی هەمیشەیی و لە مێژینەتری کۆماری ئیسلامی کە لەشکرکێشی بەرەو سنوورەکانی هەرێمی کوردستانە پێوە زیاد بووە. ئەویش ئەوەیە کە بە هێرشی موشەکی بۆ سەر بنکە و بارەگاکانی ئۆپۆزیسیۆن و هەڕەشەی دەستێوەردانی ڕاستەوخۆی نظامی زەینی خەڵکی ئێران لەسەر خەبات و تێکۆشانی نێوخۆیی وڵات ئاراستەی دەرەوەی سنوورەکان بکات. گۆیا ئەمە نەک ستەم و چەوسانەوە و پێشێلکردنی مافە سەرەتایەکانی ژنان و پیاوانی ئەم وڵاتە و جەنایەتی بێسنووری 43 ساڵی ڕابردوو، بەڵکو هێندێک دەستی دەرەکی سەرچاوە و هۆکاری ئەم ئاخێزە گەورە و بەرینەیە. ڕاستیەکەی ئەوەیە کە ڕژیمی ئیسلامی لەگەڵ گەورەترین قەیرانی 40 ساڵەی دەسەڵاتی خۆیدا بەرەوڕوو بووەتەوە و ئەگەری ڕووخانی ڕژیم بۆ خەڵک خودی حکوومەت و سەرجەم حکوومەتەکانی ناوچەکە و جیهانیش بۆتە بژاردە و ئەگەرێکی جددی. لەوەها بارودۆخێکدایە کە جارێکی تر سەرانی ڕژیم بە دوای ئامانجی قەدیم و ئێستای خۆیانەوە بۆ ئەنجامدانی کارێکی ماجەراجویانەی نوێن لە هەرێمی کوردستان تا بەڵکو بە بیانووی بەرەنگاربوونەوەی جودایی خوازەکان ناڕەزایەتیەکانی خەڵک کەم بکەنەوە. 4 هەفتە توندوتیژی حکوومەت، کوشتنی نزیکەی 200 کەس لە کوردستان و بەلوچستان و باقی شوێنەکانی تری ئێران، گرتنی بە هەزاران کەس لە خەڵکی ڕاپەڕی و نەتەنها نەیتوانیوە ئاگری تووڕەیی خەڵکدا بمرکێنێتەوە، بەڵکو قەیران و ناڕەزایەتیەکانی قوڵتر و بەرینتر کردوەتەوە. بۆمبارانکردنی ئەحزابی سیاسی کوردستان و هێرشی نظامی بۆ سەر قوتابخانە، مەزرا و ماڵی خەڵک هیچ دەستکەوتێکی بۆی نەبووە. خەڵکی کوردستان بە بەڕێوەبردنی 3 مانگرتنی سەرکەوتوانە و بە نیشاندانی ناڕەزایەتی بەرینی سەرشەقام لە شارەکاندا وەڵامی جەنایەتەکانی کۆماری ئیسلامیان داوەتەوە. هێرشی نظامی بۆ سەر خەڵکی بێبەش و ستەمدیتووی بەلوچستان و کوشتنی بە کۆمەڵی خەڵکی ئاسایی لەسەر شەقامەکان لە خزمەتکردنەوەی بەرەیەکی نوێ لە شەڕی تەبلیغاتی و ڕەوانیدا بووە تا سەرنجەکان لەسەر ناڕەزایەتی خەڵک لە دژی ڕژیم لابچێت. ئەم جەنایەتە لە بەلوچستانیش ئامانجی دڵخوازی ڕژیمی بەدی نەهێنا. یەککێتی و یەکگرتووی خەڵکی کوردستان لەگەڵ باقی خەڵکی ئێران بووە بە کابوسی حکوومەتی ئیسلامی. سەرانی ڕژیم بۆ جیایی و دووبەرەکینانەوە لە نێوان خەڵکی کوردستان و باقی دانیشتوانی ئێران چاوپۆشی لە ئەنجامدانی هیچ جەنایەتێک ناکات. بەڵام خەڵکی کوردستان وشیارتر و یەکگرتوانەتر لە هەر دەورەیەک بە خەبات و خۆڕاگری خۆیان پیلانەکانی ڕژیمی ئیسلامی پوچەڵەکەنەوە. ئەم جۆرە هەوڵانە یەککێتی و یەکگرتووی خەباتکارانەی خەڵکی کوردستان لەگەڵ خەڵکی ئێران پتەوترەکات.